عزیزان سلاو خوشحالین لە بەرنامەی تری ڕاڤا بە دیدارتان شا دەبین. تەوری بەرنامەکەمان هێرشی میدیایی و پروپاگەندا لە بایەخی دەستکەوتە گەورەکانی هەرێمی کوردستان کەم ناکاتەوە. ئەم تەوەرە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز کاک سەلاحەدین کوردستانی نووسەر و ڕۆژنامە نووس. کاک سەلاحەدین خۆشحاڵین و بەخێر بێت. زۆر سوپاس بژیت. سواز بۆیەوە. کاک سەلاحەدین ئەوەی کە لە ماوەکانی ڕابردوو بەرداوم بەریەکەوین کە میدیایەک ئەکرێ بڵین میدیایەکی پۆخەڵ و بە کەرەستەیەکی پۆخەڵ و بە ئامانجێکی پۆخەڵ بەردەوام کار ئەکات لەسەر ئەوەی کە لە بەهاکانی گەلی کوردستان و سەرنجام لە بەهاکانی سەرۆکایەتی هەرێم و حکوومەت و پەرلەمان و ئەو دەستکەوتانەی کە سی ساڵی ڕابردوو هەرێمی کوردستان بەدەستی هێنا و پاراستویەتی میدیایەکەیە لە ڕێگەی پروپاگەندە و کاری چاوەشەکارانە دەست ناپارێزێ و جۆرەها چەکی جۆرا و جۆر لە میدیا لە تەکنەلۆژیا لە تەکنیکی تازە لە هەموو ئەو پێدراوە ئینسانیانەی کە بە قازانج و یا بە خزمەتی ئینسان بەرەمێنراون بەڵام تەوژم گەلێک هەیە کە هەوڵدەدات ئەو داهێنراوانە بە شێوەیەکی پۆخەڵ دژی مافەڕەواکانی خەڵکی کوردستان بەکاربێنێ. پێمان خۆش ئەم بابەتە لەگەڵ جەنابت گفتوگۆ بکەین و دەستپێکی بەرنامەکەش سەرنج و بۆچوونی جەنابت لەسەر ئەم تەوژمە بزانم. زۆر سپاس بۆ ئەو دەرفەتە و خۆشحاڵم کە جارێکی تر لە خزمەتاندام لە بەرنامەیەکی تر لەسەر بابەتێکی گرنگکە قساکەین. لەڕاستیدا بوونی هەرێمی کوردستان وەکو قوارەیەکی کە پابەندی کۆمەڵێک یاسا و ڕێسایی ئینسان شمول و پێوەرەکانی پەیوەندیدارە بە ئازادی و دیموکراسی و مافی کەمایەتیانە تەوایەتیە جیاوازەکان و هەروەها دەستەبەربوونی پرەنسیپ و پارادایمەکانی دیموکراسی ئەگەر کەموو کوردیشی تێدا بێ و دروستبوونی حکوومەتێکی سێکۆلاری دیموکرات کە مافی هەموو چین و توێژ و بیر و باوەڕێکی جیاواز و ئاین و ئاینزایەک بپارێزێت لە چوارچەوەی خۆیدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا دروستبوونی یەکەیەکی لەو چەشنە لە ڕاستیدا ئەمە خۆی لە خۆیان تێکگیرانێک دروست دەکات لە بەردەم ئەوەی کە کوردستان وەکو ڕەوتێکی نوێ خاز بۆ چۆنێتی سیاسەتکردن و ئیدارەکردن و نەوعی ڕۆژەکانی گەشە پێدانی سیاسی لە چوارچەوەی یەکەیەکدا لە بەرامبەریدا لە تەوروبەریدا پڕ لە یەکەی سیاسی دواکەوتو چەقبەست و کە ئەمانە لەگەڵ نیێبوونەوەدانین لەگەڵ دموکراسیدانین لەگەڵ مافەکانی ئینساندانین لەگەڵەوەدانین کە مرۆڤ شایستەی ژیانێکی باشتر بێ یا کەرامەتی پارێزراو بێ لە چوارچەوەی کۆمەڵی یاسا و ڕێسایی ئینسانی وە پێشکەوتودا بۆیە لە نەتیجەدا یەکێکی وەکو کوردستان کە دێ دروست دەبێ ئەم یەکەیە لە خۆیان تێکگیرانێک دروست دەکا خۆی وەکو یەکەیەکی پێشکەوتن خوازی سیاسی کە خەباتی میلەتەکەشمان هەل لەسەر بناخی دیموکراسی و پێکەوە ژیان و پلۆرالیزم بووە و تەلۆرانس بووە بەڵام لە بەرابەردا یەکە گەلێکی شۆڤینیستی فاشیستی کە ڕەدی هەر جۆرێک لە بیر و بۆچوون و ئایدیا و تەنانەت بوونی فیزیکی ئەوانەش دەدەنەوە و وەڕەتیان دەکەنەوە کە وەکو ئەوان بیر ناکەنەوە لە نتیجە ئەم تێکگیرانە دروست دەبێ بۆیە ئەمە شەڕی جۆرێکە لە مۆدررنێتە و پێشکەوتن خوازی لەگەڵ کۆنەپەرستی و دواکەوتویی لە ناوچەکەدا کە هەرێمی کوردستانیان کردوتە ئامانج و لە کاتی خۆیدا بە شەڕی فیزیکی ئەوەندەی توانی بێتیان دژی باشووری کوردستان کردویانە و پێیان کرا بێت درێغیان نەکردوێتەیدا بۆ لە ناوبردی میلەتی کورد هەل لە جینۆسایدەوە بگرێت هاوکوچی میاباران و ئەنفال و هەموو ئەوانەی کە دەستگایەکی دەوڵەتی عێراقی لە کاتی خۆی لە سەردەمی سەدام حوسێن و پێشووتریشدا دێ دەستگایەکی دەوڵەتی بڕیاری کوشتنی خەڵکی بێگونا دەدا ئەمە ڕەسمەن دەچێتە قاڵبی جینۆسایدەوە بە پێی یاسای ئەو یاسانەی کە لە سەر ئاستی نەتەوەیە گرتوەکان بوونی هەیەەوە چونکە دەستگای ڕسمی دەوڵەت بڕیاری لەسەر ئەو بابەتە داوامەچێت چوارچەوەی جینۆسایدەوە کوردیان جینۆسایدی کردووە بەڵام بە هەموو ئەمانە ناتوانانی و مەوجودیەتی کورد بەسڕنەوە و لە دەرفەتێکی مێژوویدا کە دێتە پێشەوە یەکەیەکی سیاسی دروست دەبێ بەهۆی بڕیارێکی ئەنجومی ئاسایش بەناوی هەرێمی کوردستان مەسلەی دژەفرین هێڵی 36 دروست دەبێت و ئەم هەرێمە دەبێتە دیفاکتۆیەک بەو پارادایمە قوڵە ئینسانیانەی خۆیەوە کە بەردەوام لە بەردەمێژدا بووە لە نەتیجەدا ئەمە لای ئەوان خۆش نییە بە حکمی ئەوش کە لە هەر سێ وڵاتی تری داگیرکەری کوردستاندا چ لە ئێران چ لە تورکیا و چ لە سووریادا کوردی تێدا بووە ئەم کێشەی کوردیانەوە بووە بووە و بە درێژایی مێژ و هەموو ناکۆک بوون بەیەکەوە بەڵام کە گەیشتوتە سەر قازیەی کورد هەموو کۆک بوون بەیەکەوە لەسەر ئەوەی کە نێڵن یەک
یکی سیاسی دموکراتیک لم ناوچه درز ببه لبروا خلقی ولاتکان ایوانش چاوله و دکن دارن امریکا سیاسی دموکراتیک خلق هیده مافیه یا آزادی هیا دتوانه هناسه یک خلقیشه لراسی دا اما دارن امریکا هانی خلقی ایمش دادا که داوی یکی اکو چوی که سیاسی لو چیوه بکن بویل انتیزه دا شرف فیزیکی کانیان با قناغی جورا و جور دا هاتو تاوکو استش بردوامه داری و ابو فرمانی جهادیشی لگل دا بود جی ملتی ایمه ولی قناغی تر دادین که کنتکت و کومنیکیشن و پیوندی کان لسر آستی میدیایی و لسر آستی تورا کمالایتی کان زور دا به او دردین لیرش بدهان جوری فکری دادنین بوی که کردستانی پی بمبارانی فکری بکن و احسایشی فکری انسانی کرد تیک بدن و بردوام بمبارانی فکری انسانی کردکن لنتیجه دا پروژه جنگی درونی دا درجن که ام پروژه جنگی درونی هم رهندی فرهنجی هیا و هم رهندی امنیتی هیا و هر وحا درست کردنی قول و بال و خلقی ناساز لگل سنورکانی آسایشی نتوی کرد دا آنی که بردوام لباری نیو خوش و تیک دا جیرن لگل آسایشی نتوی کرد و بزور لدورکان لسیاست گزاری ململانی نیو خویان دا بجور خویان پردکن دست نخانی سیاستی دا جیر کران و امانه همو حکار کرد بوی که ام پروژه جنگ میدیایل استادا به هوی او پرسندنی پیوندیانی که باس من کرد لباری تورکانی انترنت لباری میدیا لباری تلفزیون و کوی کانالکانی پیوندی لسردمی گلوبالیزیشن دا امانه در فتی شوی رخصاندو بو اوان اگر ایم لچوار چوی ازادی میدیایی دا و لچوارچوی ازادی تورو کوملاتی کان د دیپلوماسی کی جماوری نشتمانی من حبیب خومن اوان ام فورمله چوارچوی دولتی دا بر یو دبن و طبعا ابا باگراوند بشی کیجلا شوونیزم نتوی سردسته ک تکلاو کرداری سیاسی دولت دبه و دولت پیادی د کاله سر نتوی شی مفخراوی زوندکرای وک کورد ول نتیجه دا پروژه شر میدیایی دروز دکن بولیدان له سمبولکان کورد بولیدان له به پیروزکان کورد بوکه انسانی کورد له بیر خو برنو له خو بیگانه بونه توش انسانی کورد به کنه توایتی او نشتمان پروری له لای کالب به تو خیر صد و نو او اند دولت له دنیا دا هه دولت نتوین بو کورد دولت نه به یعنی اگر شته خرافه ام هم دنیا بو یکی سیاسی سر بخوان هه خیر و بیر ولاتی خوان بو خوان د خون بلم کوردی 50 میلیون کور 60 میلیون کلم نو چیا او تی بنا دولت مدرنه کانی امنه او تو پیج ویج امپراتوریه کان تا استیت سوسان دیاتو و سیاست سالا 400 سالا کود چو ساندنوی کی سیستماتیک ال سره ل 100 سالی را بردو دا ک دولت بنا مدرن ل هر چا دولت دوروبری امداد دروز بولا ما وی صدی را بردو دا هر همیان بشوی سیستماتیک جنوساید ملت ام یاک دو ول باری فرهنجی ل باری سیاسی تروریسم اقتصادیان برانبر به ام بردو و رسما او است عراق لجر توج می داره چی در حق به ملت کوردی دک علا باشوری کوردستان امن نه ویل دنم تروریسم میدیایی این تروریسم ابوری اما ترور ابوری کاک صلاح دین مبز یعنی وای که من تم خوش روند قصیده سرکین جناب د اماجه کت بوکر که انفال جنوساید چی می باران و رشکوش نیتوانی کورد له ناو بری او کورد له سرخا کو ای خو ما یو توانی او هبو برګری له شوناسی خو بکا بلم او کی سره جناب د یوسف باسی کی کله کوالیس اگوزری او شته له پشتي پرده و یا او یکا کار اکل لريګي جنگي درونی و او با بکر هنانی میډیا پوخلو شوازی کی تکنیکی جهراوی انسان کوش هولک هي بو او یکا ام قواریکا قواریکی نامویا با قصه جنابشتان بو شوازه حکومت العراق او لا نوچکا گذری هولکی کوشنده هي بو یکا چون رګری لو کرید یان چون نه خو کوردستانا کومل بربست دروس کری لوی که ام ازمونه سقام جیرتر نبی و زیاتر گشنکا و نبی بوم مدل کې جوړ جهان یعنی خنو ای بو نو چکا خنو جناب اته یعنی بون رونت لمواره شتک نو بیبلی دولت هانی نو چکا بګشتي سیاستي دروان او کله سیاست دروان د گذره بشوي فرمی شتک کاراګندرا ولا لاین یکی کابینه وزرای هر کوم لم دولتانه جاسر و کاتیبه یا پرلمانی به سیاستی درویان شته که رونه که همون من دی بینیم روزانه سیاستی درو چیه بلام لتنیش سیاستی درو سیاستی که آمان دارانه نیت دارانه هیا که امر رانه گین دراو لپشتی پردو که بله سیاستی دروی فرمی دولتانی امناو چیه یک بشی
رونو آشکرایە کوی سیاست استراتیژی وڵاتەکانیان دەوڵەتەکانیان حەوت بەش بۆ دەبەشی هەر نادیارە بەڵکو نیەتدارانەیە و دەوڵەتانی ئەم ناوچێژەوە بە تایبەتی ئێران کەسەی دەکەیت دەوڵەتێکی تەداخولیە لە ڕووی سیاسەتی دەرەوە بە درێژایی مێژوو ئەم دەوڵەتە لە سەردەمی سپارتەکان و ئاتنیەکاندا 2500 ساڵ لەمەوە پێش تەداخولی لە مەسەلەی یۆنان و ئەوانەدا کردووە تا دەگاتە مەسەلەی بەیەکدادانی ئەمپراتۆریەتەکانی عوسمانی و سەفەوی و هەروەها ئەوەی کە شای ئێران دەیگوم من ژاندارمی ڕۆژهەڵاتی ناوەڕاستم و ئەوەی کە ئێستش مەسەلەن ئێران دەڵێ من ئێمە سدووری شۆڕشی ئینقلابی ئیسلامی دەکەین بە دوو ڕووکاردە ئەم سدورە دەکا ئەم هەناردەیە دەکا بە دوو ڕووکار ئەوەی کە لەسەر جیهانی شیعە و جیهانی شیعەگەریە بە شێوەی جیهانی شیعی ئەسنا عەشەری کە شیعەگەری سیاسی بۆی ئەکات بەوەی کە کۆریدۆرێک و هیلالێک دروستکا بۆ خۆی لە ناوچەکە و وەکو ئاغای هەرێمی خۆی نیشان بدات بەسەر دەوڵەتانی دیکەی ناوچەکەدا لەم چوارچێوەدا ئەمە سیاسەتێک کە هەمومان دەیبینین و هەر کەسی خلافی ئەم سیاسەتە بێ ئەوان پرۆژەی خۆیانی لە دشدا دەڕژن ئەگەر نەچیتە چوارچێوەی ئەو بەرەی مقاومەت و هیلالی شیعیەوە ئەوان سیاسەت گوزاری خۆیان بۆ دژایەتی دادەڕژن و تەبعەن لە هەموو ئەزموونە میدیاییەکانیان لە هەموو ئەزمون و پرۆپاگەندەکانیان کەڵ وەردەگرن بۆ لێدان لە سمبڵەکانی و لێدان لە هەموو قوارە و پێکهاتەی ئەو ڕوتەی کە دژی ئەوانە ڕوتێکی نێوخوازە کە بەرەی نیشتیمانی کوردستانیان هێڵی نیشتیمانی کوردستان ئەو بەرەیە کە ئەوان دژاتی دەکەن لە بەرەوەی بەرەیەکی نوێخوازە و دەیهەیە کورد خاوەنی چیان و یەکەی سیاسی خۆی بێت سیاسەتێکی تری دەوڵەتانی داگیرکرد و بە ئەلەل خصوص ئێران ئەگە بەشێکی شیعەگەری بووە بەشێکی ئێرانی فەرهەنگی پێدەڵێن ئەم ئێرانی فەرهەنگیە لە چوارچێوەی جیهانی ڕۆشنبیری ئێرانیدا سوور دەخواتەوە واتە ئەو نخبە سیاسی و ئاکادمیانەی کە کەمتر بە شیعەگەریەوە سەرقاڵن بەڵام زۆرتر بە مەسەلەی نەژادی و مەسەلەی ئاریایی بوون و ئێرانە هەموو ئێرانی بوون و کورد بەشێکە لە ئێران و کوردیژی ئێرانین و لەسەر مەبنای ئەمە کار دەکەن نەک لەبەر ئەوەی بێن ئەمانە لە چوارچەوەی ئێراندا مافی کورد لە شێوەیەک لە شێوەکاندا جا لە خود مختاریەوە بێ لە ئۆتۆنۆمیەوە بێ لە فدراڵی کۆنفدراڵی تا سەر بەخۆی بێ تەقەبلی ئەوە بکەن لەبەر ئەوەنا لەبەر ئەوەی بەردەوام کورد سۆغرەچێشی ئەوان بێ بەردەوام کورد پیاوی ئەوان بێ ئیش بوو ئەوان کە ئەم کارە دەکەن ئەوانەی کە کاری ئێرانی فەرهەنگیش دەکەن و بەشێک لە نوخەبی زانکۆکانی بەشی زانستە ئینسانیەکان لە ئێراندا بەشێکی زۆریان لەسەر ئەم پارادایمە کار دەکەن و هەندە نەخوبەی ئۆپۆزیسیۆنیشیان کە حتا ئەوانە جمهوری ئیسلامیشیان قبوونیە بەڵام ئامادە نین مەسەلەی کورد وەکو مەسەلەیەکی حەق بناسێنن بەڵکو ئەوانش دژایەتی دەکەن و مانەوەی سیستەمی سیاسی ئێستی ئێرانیان پێ گرنگترە لەوەی کە یەک دەوڵەتی دموکراتیک مەسەلەن لە ئێراندا بێتە سەر حکم کە بەشێکی کوردی لێ مافی پارێزراو بێ ئەتوو بەشێک 15 ملیۆن کورد لە ڕۆژهەڵات هەیە بە هیچ لە هیچ مافێکی خۆی بەهرەمەندی لە سەرتاییترین حقوقەکانی خۆی بەهرەمەندی لە باری سیاسیەوە لە باری ئابووریەوە خەڵک هەموو کۆڵبەری دەکا لەو سەر سنووران ڕۆژانە دەبێتە نیشانەی چەکەکانی هێزەکانی ئەوان تو مافی ئەوانە خێرە نادەی لێرە دی باسی ئێرانی فەرهەنگی دەکەی بۆی کە بەشەکانی تری کوردستان بچنە ئێران تو بۆ کوردی ئەوێت چت کردوێت تا بۆ کوردی ئێرەش دەبکەی بۆیە ئەمانە مەوجودیەتی خۆیان لەوەدا دەبینن کە کورد هەمیشە ژێردەست بێ و بەشێکی تریشی نەتەوەی فارس لە ڕاستیدا پێیان وایە و ئەلەل خصوص نخبەکانیان پێیان وایە کورد ئەگە بکەوێتە سەر پێی خۆی ئەوە زاگرۆس کە قوڵایی ئستراتیژی و ژێۆپۆلیتیکی و ژێۆستراتیژیکیە بۆ ئێران زاگرۆس پێیان وایە کە کورد لێم بەشە بکەوێتە سەر پێ ئەگەری هەیە لە داهاتوودا ئەمانە زاگرۆس بەدەستەوە بگرنەوە کە ڕەگی حیاتی ئیقتصاد و سەرچاوە سروشتیەکان و سەرجەم بوارەکانی تری بەرهێمێنانی تەکنۆلۆژیا پیشەسازیە لە ئێراندا و ئەم ترسانەیە لە باری نێوخۆیەوە بەڵام هەمیشە هەرێمی کوردستان و ئەم حکوومەتی هەرێمی کوردستانە مرونەتی بەوە نیشانداوە کە ئێمە چوارچێ کێشەی کورد لەم بەشەی کوردستان لە چوارچێوەی دەوڵەتی عێراقیدایەوە ئێمە ئەگەر کێشەیەکمان هەبێت لەگەڵ دەوڵەتی عێراقی هەمانەوە دەمانەوە ئێوە دراوسەیەکی باش بن بۆ ئێمە دراوسەیەکی باش من ئەگەر لانی کەم زۆرم لە میلەتەکەشمان دەکەن لەو بەشەی کە لە ژێردەستی خۆتاندایە لانی کەم لەم بەشە لێگەڕن با میلەتی ئێمە تۆزە بەحاسێتەوە بەڵام ئەوە بەوە قایل نین ئەوان و دێن لێرە پێڕی خۆیاندا دەتاشن لایانی سەر بە خۆیاندا دەتاشن کاریان لەسەر دەکەن بۆ نمونە بودجێی کوردستان دەبڕن تەبعەن میلەتی ئێمە زۆر زۆر خۆراگر بۆ لەم بەشەی کوردستان و توانیوێتی ئەم چەند ساڵە لە ماوەی ئەو 30 ساڵەیە
لەگەڵ زعف ئەوە کێشە ناخۆیەکانی خۆمان لێیان گەڕێ گەندەڵی و فەساد و دزی و ئەوانەی کە هەیە لە خەڵقی نابار و ناڕێ کردویانە و پێویستی بە پاکردنەوە و پختەکردن هەیە و هەموو وڵاتانی دنیاش ئەو دانمارکی ئێستا ئێمە بینین بە قۆناغی لەم قۆناغانە ئێمەدا تێپەڕیەوە کە ئێستا لە وڵاتە هەرا پێشکەوتووەکان کە لەوانەیە یەکەم وڵات یا دووەم وڵاتە لەسەر مەسلەی گەندەڵی کە تیایدا نیە لەسەر ئاستی شەفافیت کە تیایدا نیە سە لە دنیا دەوڵەتی وا پاک و بێگەری یا دەوڵەتانی تری ئیسکاندیناڤیا هەموویان من قۆناغانەدا ڕۆشتوون ئێمەش بەم قۆناغە ئاڕۆین دنیاین ئەم لایەنە لایانی گەندەڵی لە کوردستان ڕۆژە هەر کۆتایی پێدێ بەڵام بۆچی ئەوان هاتوون لەم میدیا گەندەڵ و پۆخڵ و دژە ئینسانیە و دژە پێشکەوتنە کە لە گوەر دەگرن تەحەدێک تێیدا سەرکەوتوو بوون کە دێن لەسەر نوخەبی ئێمە و لەسەر ڕابەرانی ئێمە شت بڵاو دەکەنەوە و بەردەوامدایان هەوێت سمبولەکانی نەتەوەی ئێمە بشکن یەک نوختەی زۆر زۆر گرنگیان دۆزیوەتەوانێ ئەویش مەسلەی بڕینی بودجەی هەرێمی کوردستانە بڕینی بودجەی هەرێمی کوردستان لەلایەن دەوڵەتی عێراقەوە کە دەستی دەرەکی لە پشتووە حکوومەتی عێراق کە پرۆژێکی ئەقلیمیە دەستی دەرەکی لە پشتووە بۆچی بووە بەم هەموو زەبر و زەنگەی کە لە ماوەی سی ساڵی رابردو و سە ساڵی رابردو دژیە مە بەکاریان هێنا ناتوانی ئیمتنا و شعوری نیشتمانی ئێمەکەم بکەنەوە بەڵام بۆ هاتن ئەمایان کرد لە کوێیانداوە مە دەوێت بیر لەوە بکەینەوە ئەوانە هاتوون لە بەرژەوەندی شخصی ڕۆژانەی تاچی ئینسانی کوردیانداوە بۆەوەی کە وایی پێ نیشان بدەن کە حکوومەتی هەرێمی کوردستان توانای دابینکردنی بەرژەوەندی شخصەکانی تۆی نییە و ئەوەی ئێوە خەونتان پێوە دەبینی دەوڵەتێکی کوردی کیانێکی کوردی هەبێ دەتوانن لە چوارچەوەیدا بەختەوەری و ئاسایش و ئەمنێتی وەڕفاهی ئیقتصادیتان هەبێەوە ئەوە نییە ئەو حکوومەتی ئێوە دەتانەویست ئەوەی ئێوە دەتانەویست شتێکی تر بوو بەس ئەمە ئەو نییە ئەمە حکوومەتێکە مافتان پێشێل دەکاوواوە بجەکەی لێ بڕیوی ناڵە حکوومەتەکە لێرە وەکو پێویست خزمەتی خەڵکەکە بکە بۆی لە بەرژەوەندی تاک بدا لە نەتیجەدا چی دروست دەبێت تێکگیرانی بەرژەوەندی شخصی تاک کە بواری مادی دەگرێتەوە لەگەڵ دەسەڵاتی سیاسی کوردی بەوەی دەسەڵاتی سیاسی کوردی لا بێڕەونەق بکەن نەتیجە کە دەسەڵاتی سیاسی بێڕەونەق و بێبەها بوو نیشتمان و نەتەوە و خۆشەویستی خاکیش بێبەها دەبێت لەگەڵیدا و ئەمە ئەو شتە خەتەرەیە کە ئەوان تا حەدێک یاسا کوتون بەڵام ئایا سەر دەکەون من پێم وایە دوو مانگە حکومەتی هەرێم بە هەموو کەم کورتیەکانیەوە خەریکە خۆی موچە دابینەکە و ئەگەر بێت و مەسروفات و خەرجیەکان و ئەمانە ڕێ بخرێتەوە گەندەڵی دزی و فزیە لە سنوور و ئەمانە هەیە لە ئەو شوێنانە هەیە کە باسی دەکەن لە میدیاکانەوە ئەمانە نەیەڵدرێ حکوومەت بتوانێت ئەو بەرژەوەندی ئیقتصادی دروستکە لە ماوەی ئەم چەند مانگەی داهاتوودا پێم وایە شکستێکی زۆر گەورە بەو پرۆژە میدیاییە دێکە لەسەر کوردستان زوومی کردووە بە تێکدانی ئاسایشی کوردستان تاچی کوردستان و لەبەرەوە ئاسایی تاچی کوردی کە لێرە موچە و پێداویستەکانی خۆی لە حکوومەتی خۆی دابین کرد ئەو کاتە وەلای نابێ بۆ بەغدایەکی کاولی وێران و ئەمە ئەم قۆناغی گوزارە ئەمەی ئێستا ئێمە پیاتێپەڕەکەین لە مێژووی کووردا تا ئێستا لە مێژووی کووردا قۆناغی گوزار بۆ ئیستقلالی ئیقتصادی بەو جۆرەی ئێستا نەبووە وە بڕینی بودجەی کوردستان لە ماوەکانی لێرە بەدواوە ئەو کارایی پێشوو نامێنەکە لە چەند ساڵی ڕابرد دەبووە و لێرە قۆناغێکی نوێ لە سیاسەتی کوردی دەست پێ دەکا ئەویش لەسەر پێی خۆی وەستانە بەڵام ئەمە پێویستی بە یەک ڕیزی هەیە پێویستی بەوە هەیە ئێمە کێشە و ململانەی حزبی لە نێو خۆیان وەلا بنین هێڵەکانی ئاسایشی نەتەوەیمان بناسینەوە بزانین ئەگەم کەشتیە غەرق ببێ هەمومان تیا غەرق دەبین ئەگەر بگاتە کەناری ئارامی هەمومان تیا دەگەنە کەناری ئارامی بە هەموو حیزبەکان و بۆیە من پێم وایە ئەگەر حکوومەتی ئێستێ بتوانێت ئەو دابینکاریە ئیقتصادیە لە ماوەی چەند مانگەکانی داهاتوودا بەهۆی شەفافیەت و نێشتنی گەندەڵی بکات و لەسەر پێی خۆی ڕابوەستێ پێم وایە پرۆژەی بڕینی بودجەی کوردستان ئەو کارایی نامێنەوە لە نەتیجەدا ئەو میدیایەی کە مەچینە عەلامی کە لەسەر تاچی کورد هەیە کە حکوومەتەکە ناتوانە بەرژەوەندی ئیقتصادی تۆ دابینکە ئەلێردا شکستێکی گەورە دەێنە بڕێنی کاگ سەلاحەدین دەستی جەنابەت خۆش بێ ئەوی کە من لە دەرەنجامی قسەکانی جەنابەت تێگەیشتم کە دژمنانی ئەزموونی باشووری کوردستان لە ناوخۆی عێراق و لە دەرەوەی عێراق و لە وڵاتانی داگیرکاری کوردستان و بە تایبەتیش لە ئێرانەوە ئەجندا و ستراتیژیەکی فرەلایەنیان هەیە یعنی بەلایە کار لەسەرواکەن لە حکوومەتی عێراقیەوە گەمارۆی ئیقتیسادی و ئابووری لە سەرهێمی کوردستان دروستکەن لەلایەکەوە لە ڕێگەی چەند گرروپێکی چەکدارەوە لە سنوورەکان هەرێمی کوردستان جەنگیان دروست کردووە لە ڕوانگەیەکی ترەوە زۆر جار بەشێ لە دەوڵەتانی ناوچەکە و لە ناوێنە ئێران پشتیوانی داعشیان کردووە پشتیوانی حەشدی شەعبی و کۆمەڵێک میلیشای چەکدارییان کردووە دژی هەرێمی کوردستان و لە پاڵیا
هێرشێک یان حمله و تەوژمێکی ئیرهابی فکری گەورەیان دروست کردووە. ژمارەیەکی بێشومار لە میدیا و بەگەڕخستنی تەکنیکی سینەما و ئەدەبیات و هونەر و زۆر بابەتی لەم بابەتانە خستە دەگەر یعنی کۆی برنامه یعنی کۆی ستراتیجیەکە تەماشایکەین ستراتیجیەکی گژگیرە و فرەلایەنە و خەرجی زۆری بۆ تیاکراوە و بەڕاستی فکرێکی دۆزەخە ئاساشە یعنی ئەیانەوێت ئەوەی کە لە هەرێمی کوردستانە گوزەرێ لەوەی جەنابەت باست کرد لە ئازادی لە پێشکەوتن لە ئاوادانی لە سەقام ژیری لەسەر کۆی سێکتەرەکان ئیشکەن و لە پاڵیشیا داڕماندنی هزری تاک دەرونی تاک نێشتنی ئینتیمای قەومی لەسەر ئەم پرۆژە گژگیرە قسە چیە؟ ئەم پرۆژە گژگیرە دەکرێت بڵێن هەردوو ڕەهەندی هەیە سەخت پاوەری هەیە واتە هێزی فیزیکی هەیە کە بەردەوام ئەبینین ڕۆژانە بوردمانەکانی سەر سنوورەکانی کوردستان و هێرشەکانی حەشد و هێرشی داعش بۆسەر کوردستان و دروستکردنی گروپی دیکە و تێکدانی دروستکردنی گروپی مافیایی لە نێوخۆی کوردستان و داعش و ئەنسار ئیسلام و ئەمانە بە شێوەی سەخت ئەفزاری یا سەخت بڵێن هێزە فیزیکیەکە هێزە ڕەقەکەیەتی بەڵام بە شێوە نەرمەواڵەییەکەی یا سۆفت پاوەرەکەی ئەو ڕەهەندە میدیایە دەگرێتەوە کە ئەمە مێژوویەکی تقریبان نزیک بە دوو دەیە دەبێت ئەم مێژوە دروست بووە بە تایبەتی لەو کە ئەتوانەوە کە مینی پەیوەندیەکان زۆر بووە مەسەلی سەتەلایت و تۆڕەکانی ئینتەرنێت و ئەمانە و ئازادیەکی میدیاییش لە هەرێمی کوردستان هەیە ئەمە ئیستیقلال کراوە لە نێوخۆی خۆمان و کۆمەڵە خەڵکی ڕەنگە تێخزابێکە بەفەر ڕاستەوخۆ لەلایەن ئەوانەوە ساپۆرت بکرێ و ئیش دەکا و ئەو جۆرە ئینسانانە لە هەموو کۆمەڵگایەکدا دەردەکەون کە ئێمە لە ئەدەبیاتی سیاسی کودا پێیان دەڵێین جاش ڕاستەکەی ئەوە لە ئەدەبیاتی سیاسی کودا چەسپیەوە کە ئەمە جاش جا ڕەنگە جاشێ جاشی فکری بێ جاش هەیە ئەسلاحی پێ یا چەچ پێ و ڕەسمەن لەگەڵ هێزی دوژمنە و خۆی ئەم جاشە فکری خەتەرناکتر لەبەرەوەی مشکی خەڵقی ناخۆی تۆ تێک دەدا ئەوەی کە جاشێکە چەکی پێ و لە بەرەی دوژمندا و تەقەل لێ دەکای ڕێک دیارە دەزانین چی لێ دەکەی بەدەوەی کە لێنێو خۆتدایە نامەرئیە نادیارە و ئەمە لە نەتیجا تۆ پێویستت بە وردەکاریەکی ئێزگار گرین کە هەیە کە تۆ هێندێک کەیسی ئازادی ڕۆژنامەگەری تێکەڵ نەکەی لەگەڵ هێندێک کەیسی تر کە پەیوەندی بە مەسەلەی ئەمنیەتیەوە هەیەوە خەڵقانەکان دراون لەلایەن دەستگای ئیستیخباراتی وڵاتانی دەوروبەری کوردستانەوە بۆ تێکدانی بارودۆخی نێوخۆی کوردستان جیاکردنەوەی ئەمە زۆر زۆر قورسەوە ئەمە من پێم وایە کە پێویستی بە یاسای ڕێکوپێکتر هەیە هەم لەلایەن پەرلەمانەوە بۆی دەربچێەوە هەم پێویستی بەوە هەیە کە وەزارەتی ڕۆشنبیری و وەزارەتی ناوخۆ ئەمانە زۆر بە وردی ئەم کەیسانە یەکلایی بکەنەوە چونکە هێندێک کەیس هەیە بەڕاستی ئازادی ڕۆژنامەگەری نیە و ئەوانە دەچنە چوارچێەوەی دەرەوەی چوارچێەوەی ئاسایشی نەتەوەی کرد و لە هیچ وڵاتێکیشەوە قبول ناکرێت لە فەڕانسا کە سەرچاوی دموکراسی و شۆڕش بووە لە 2300 ساڵی ڕابردوودا قبولی ئەوە ناکرێت ئێچێک دەست بووە هێڵەکانی ئاسایشی نەتەوەی بەرێ ئەم هەموو خۆپیشاندانان لە ئەوروپا ئاکرێن یەکدانەی بۆەوە نییە کە بڵێ بڕوخێ سیستەمی فەڕەنسا بڕوخێ سیستەمی بریتانیا بڕوخێ ئەمریکا بەس بۆ لە کوردستان ئەو کارە دەکرێت بەڵام لە پێناوی ژیانێکی باشترە بەڵام لەوێ بۆ خەدەماتە لەوێ بۆ خەدەماتە بۆ یانی لەوێ بڵێ یەکێک پەیدا ببێت لە واشنگتۆن بڵێ بڕوخێ ئەمریکا چەندە دەگیرێت بەلانی کەم 20 ساڵ دەگیرێ ئەگەر لە سێدارشی نەدەن باشە ئێمە لە کوردستان خەڵک هەیە بە ئامیاشکرا ئاڵە بڕوخێ کوردستان یعنی وەچی بڕوخێ کوردستان دی لەگەڵ ئەوەشدا کە سەدان کەس هەبووە لەم سەرجادانە وای وتوە بەڵام تاسەی چینە لە شازالیزەی فەڕەنسا بڵێ بڕوخی فەڕەنسا لێ قبوڵ ناکەن ئەمە دیارە دەستێکی دەرەکی لە پشتا لە خۆپیشاندان دا خەڵک دێت تێکەڵ دەبێ بەشێکی حەقی خۆیەتی بەشێکی هەر بە شێوەی ئەفەوی گەڵی کەوتووە بەشێکشی ئاراستە کراوە و لە نەتیجەدا ڕەنگە چەند لایەنێک بێ لایەنێکی حزبی سیاسی کوردی تریتیا بێ لایەنێکی عێراقی تیا بێ لایەنێکی ئێرانی تیا بێ لایەنێکی میتی تورکیا و توزانە ئیستیخباراتی ئەم وڵاتانیان بۆ تێکدانی ئەم هەرێمەیە لە نەتیجەدا هەموو ئەم فەوزایانە بۆەوەی دروست دەکرێن کە ئەم یەکە سیاسیە کوردیەی کە لە مێژووی سیاسی کووردا بە درێژایی تاریخ لە مێژووی نزیک و مامناوان مانلانی کەم ئەگەر ئیمپراتۆریەتی مات حساب نەکەین ئەمە یەکەم جارە دەسەڵاتێکی کوردی ئەوەندە توانی بێتی لەسەر پێی خۆی بستێ بە تایبەتی لەم سەد ساڵی ڕابردوودا بدۆ کۆماری کوردستان دەبینین یەک ساڵ حکومی کردووە ئێستش دەرەنجامە پۆزیتیڤەکانی کە دەیبینی بەسەر بزوتنەوەی سیاسی کوردەوە چەند مهمە لەباری ئازادی گۆڤارەوە لەباری ئازادی کۆمەڵایەتیەوە دروستبوونی سەندیکاکانی ژنان و لاوان کە کۆماری کوردستان 11مان حکمی کردووە یەکێکی 30 ساڵەی وەکو هەرێم لە ماوەیە چەندەشتی پۆزەتیڤی هەبوو بۆ ئەمانە نابینین بۆ ئێمە هەر شتە نێگەتیڤەکان ببینین ئەمە لەگەڵ دزی و گەندەڵی و پارە و سامان بردنی میلەتانی محەقی خۆیەتی ئەو کەسانەی ئەو کارانە دەکەن ڕۆژێ لە پێچنەوەیان لێ بکرێ لەلایەن ئەم خەڵقە و لەلایەن حکوومەت و
دستگاه پەیوەندیدارەکانی پەیوەندیدار بە دادگاکان و داواکاری گشتی ئەمە هەموومان ویستی تەواومانە کە گەندەڵی نەمێنێ بەڵام ویستی هیچ کەسێک نییە کە بڵێ بڕوخی کوردستان و ئەمە شتێکە کە ئەم مەچینە ئیعلامیە ناشەریفەی کە دەزانێت چ دەکا ئەو دەزانێت چ دەکا بەس ئەوەی کە بەرکەوتێتی نازانێت چ دەکا و نازانێت عواقبی ئەو شتێکە دەیکا چییە ئەمە ئەو مەترسیە کە ئێمە بەردەوام ئەیبینی کاک سەلاح دین کوردستانی سواز بۆ ئامادەبوونت لە بەرنامەکە بۆ هیوایی کە خەڵکی کوردستان چۆن لە ماوەکانی ڕابردوو و پاپشتی حکومەتەریمی کوردستان بوون ئەگەر هەندێک دەنگی نەشاسیشە بووە بەڵام لە ئاستی گشتە تا ئێستا پارێزەرانی قوارەکە زۆرینەن و شانیان داوەتە بەردۆخەکە بۆ ئومێدی کە قوارەی هەرێمی کوردستان پارێزراو بێ هیوادارم کە ئەحزابی سیاسی کوردی بۆ جارێک بۆ لە مێژوودا یەک بگرن بۆ یەک جار لە مێژوودا با ئێمە یەکێتی و یەکگرتوویمانە بێت ئەگەر ئێمە یەکێتی و یەکگرتووی سیاسیمان هەبێ دژمنان یەکسەر پاشەکشێ دەکەن وە بەغدا ئەو هێزە نیە لە بەرامبەر یەکگرتووی کوردستاندا خۆی ڕابگرێ ئەگەر خۆمان لە ناوخۆی خۆماندا پێکەوە ناکۆچیەکانمان لەسەر شتی لاوەکی و بێنرخ بەڕاستی زیاد نەکەین و یەکگرتوو بین ئەو کاتە ئێمە هێزێکین کە ئەوان ناتوان بماشکێن بەڕاستی وە دنیاش حسابێکی تر بۆ ئێمە دەکەن بۆێدا قوارەیەرێمی کوردستان پارێزرا و بەرەو باشترش بچێ کاک سەلاح دین کوردستانی سوپاس بۆ ئامادەبوونی جەناب زۆر سپاس بۆ ئێوەش زۆر سپاس بۆ دەرسپاس بینەرانی بەرنامەی ڕاوە خۆشحاڵ بووین بە گفتوگۆکردن لەگەڵ مەوسە سەلاح دین کوردستانی تا تەوەرێکی تر تا ڕاوەیەکی تر بەخواتان دەسپێرین و خواتان لەگەڵە